هاوکاری هێزەکانی هاوپەیمانان بۆ پێشمەرگە بەردەوامە. هەفتەی ڕابردوو هێزەکانی هاوپەیمانان بڕێکی زۆر ئۆتۆمبیل و چەک و تەقەمەنی و کەرەستەی سەربازیان ڕادەستی وەزارەتی پێشمەرگە کرد. کاتێک کە ڕوبەڕووی داعش بووینەوە، هاوپەیمانان دەورێکی زۆر زۆر سەرەکییان بینی و دەورەکانیان بە قەسفی جەوی و بە دعمی لۆجستیک و دعمی ئەسلیحەی متتەوەر وە پێشمەرگە بۆ یەکەم جار بوو کە ئەو چەکە قورسانە ببینی وەکو میلانۆ و وەکو کاتیۆشا و هەندێک هەمەر و ئەوانە. ئەمە خۆی بۆ خۆی دامێکی زۆر گەور دامێکی مادی و معنەوی گەورە بوو. هاوپەیمانان تەنها بە چەک و تەقەمەنی هاوکاری پێشمەرگە ناکەن، بەڵکو ڕاهێنان بە هێزەکانی پێشمەرگە دەکەن و هەوڵی یەکخستنەوەی هێزەکان و کۆکردنەوەی لەژێر چەتری وەزارەتی پێشمەرگە دەدەن. ولا خوي نك هاو بيمانان ضغطمان ليك واقع واقع عراق وعقي عنا وشكا ضغطك هاك يا مزيات ليك بقرين تا يستا شانزه لواي بيشمرغي يك خراو نتوا كمو چكان لين امريكا ودابين دكريتو مانغان نزيكي 20 مليون دولار بو مو چكان ين خرج دكريت اما اسا ديوا كان مان تدخل شانزه لوا اقدت وهمو ديوا كان مان ين تجهيز كردوا بەپی مەراحل و بەپی ئەو کەمیەتی کە ئەگاتە دەستیان، یعنی لە ئالیات و لە چەک و لە ئەسلیحە و لە تجهیزاتی عسکەری و تەنانەت موچەی هێزەکانی پێشمەرگەش و خۆتان ئەزانن هەر لەلایەن هاوپەیمانانەوەیە. هاوکاریەکانی هاوپەیمانان هێزەکانی پێشمەرگەی بژاندووەتەوە و لە ئێستادا پێشمەرگە بە چەکی پێشکەوتو و کەرەستەی سەربازی پڕچەک کراوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، کەرکووک.